سیارەکە لە تاو لە تاو ئەوەی کە سیارەکە نەستە عەدس ڕاست هەستا ڕووی هەرات. گرتە ڤیدیۆیەک بڵاو بۆتەوە چەند ڕۆژێک بەر لە ئێستا ئۆتۆمبیلێکی جۆری کیا خۆی دەکێشێت بە چەند مرورێکی یاخود چەند پۆلیسێکی هاتوچۆدا ئا لەو شوێنەی من لێوەستام ئێرە سەر شەقامی چل مەتریە نزیک بازاڕی لەنگەی هەولێر جا من دەمەوێت قسە لەگەڵ یەکێک لەو شاهد حاڵانە بکەم کاک خەلیل سڵاوت لێبێ ئەگەر پێم بری ڕووداوەکە چۆن چۆنی بوو بۆم بگێڕیتەوە بزانین ڕووداوەکە سەرەتا چۆن بوو بۆ وای بەسەر هات بەخێراتنی بەڕێزتان دەکەم ئەمە وەکو کاسبکارانی بازاری لەنگە بخۆمە لەو بازارەی بووین لێرە ئیش دەکەین کار و کەسابەتەکەمان دەکەین دیار بە ئەو ڕۆژی کە ئەم شتە و شتا ڕوویدا ناو بازار سیارەکی کیا لێکانە وەکو چۆن ئەو سیارانە ڕایان گرتووە گەر خۆش تمشای ئەو سیارانە بکەی خە ئەوها ڕای گربوو کابرا کاسبە یعنی کەسش کاسباتیە باری دێنا خوارد دیارە قسەک لە زابتەکەی و قسەک لەوی قسەک لەوی بۆ ئەم ناقەشیان دیار بوو لەسەر چی بوو مناقەشەکە؟ ناقەشەکە لەسەر ئەو بی سیارەکە عەلە ساس ڕقەمی پێوە نەبوو بەڵام ڕقەمەکەی لەبەر جامی دانابووەوە دوایەکە کە ئەو سیارە جێی نەیگو مخالفە هۆکار چییە کە ڕقەمەکە لەبەر جام بوو؟ گوتی حادیسەم کردە دەعمم کردیە سیارەکەی دەعمەکەشی دیار بوو کە شکا بوو بەڵێ. ڕقەمەکەشی لەبەر جامی دانابوو یعنی ڕقەمەکەی دیار بوو بەڵێ. و بە هەمان شێوە سیارەکەش یعنی کەسەک و یەکەک و دوو نەفەر و سەد نەفەر نییە ڕۆژێ دەیان هەزار نەفەر لەو بازارەوە سیارە دەگرتن پێنج دقیقە دە دقیقە ئەن یارمەتی دانە یعنی خۆ شتەکی غەڵەت چی نەکردی بەڵام دیار بوو قسەک لەوی قسەک لەوی بۆ مناقەشەیە بەڵێ. و بە هەمان شێوە کیاکەش لە تاو ئەوەی کە سیارەکەی نەستە حەجز و نەستە یعنی لێوان دەرێ پۆلیسەکە هات چۆ وتی ئۆتۆمبیلەکەت حجز دەکەین؟ بەڵێ حەجز دەکەم لەسەر ئەوەی کە ئەو سیارەکە عەلە سەد ڕەقەمی پێوە نەبوو دوو مخالفی ڕاگرتیە و و تمشا کە ڕۆژانە 100 سیارە 200 سیارە وا ڕادەگریتن پێنج دقیقە سێ دقیقە کابرا کاسبە بەڵێ. کابرا کاسبی دەکاتن کابرا دوو دنیای لۆخە پێ دەکاتن دوو سیارە لێ بێ حەجزی تاوانی چییە؟ باشە دوای ئۆتۆمبیلەکەیان بردە حەجز ئەوەندەی ئاگادار بی؟ سیارەکە لە تاو لە تاو ئەوەی کە سیارەکە نەستە عەدس ڕاست هەستا ڕووی هەرات لە بەدەست پۆلیسی. بەڵێ لێرە لە ڤیدیۆکان دەردەکەوێت کە خۆی بە چەند مرورێکدا دەکێشێت هیچیان بریندار بوون لێرە؟ نا نا کەسیان بریندار نەبوون بەخۆیان مرۆکان ئەگەنا کابرا دەڕواتن دەتانی سەر پێچی بێ بە قانون لەگەری بکە ڕقەمی بنووسی سیارەکە حەجز دەکەی ناکە تو بچێ پێشی ڕێگری لێ بکەی مەسەلەن یان شەڕی لەگە بکەیان هەر شتە. باشە دوای ئەوە ئۆتۆمبیلەکە لێرە نەما؟ سیارەکە ڕووی بە سەحەبەکەی مەوجود بوو لێرە نەبوو. ئەدی پۆلیسەکانی هاتوچۆ؟ پۆلیسەکانیش لێکوان نەبوون بەڵام پۆلیسەکانی هاتوچۆ ئەو کابرای کە سەحەبی سیارەکەی لەگە خۆیان بردیان. بەڵێ کاک خەلیل زۆر سپاس دەکەم ئەوەی گوێتان لێ بوو قسەیەکێک لەو شاد حاڵانەیە و باس لەوە دەکات ڕووداوەکە بەم شێوەیە بۆ ئۆتۆمبیلێکی جۆری کیا لە بارهەڵگر لێرە لە سایدی دووەم وەستاوە و تابلۆی پێوە نەبووە سەرەتا مرورەکە ئاگداری کردوێتەوە کەوا بۆ تابلۆی پێوە نییە و بۆ لە سایدی دووەم ڕاتگرتو ئەویش باسی لەوە کردووە کە ئەو بارەکەی دادەگرێت و دواتر دەڕوات و هۆکاری پێوە نەبوونی تابلۆکەشی ئەوە بووە کە تووشی ڕووداوی هاتوچۆ بوو بۆیە چاکی نەکردوێتەوە دواتر پۆلیسەکانی هاتوچۆ دەیانەوێت ئۆتۆمبیلەکەی حدز بکەن یان دەست بەسەردا بگرن ئەویش لە ترسی ئەوەی کە دەستی بەسەردا نەگرن و لە شوێنەکە دەڕوات و لە دەرەنجامدا خۆی دەکێشێت بە دوو پۆلیسی هاتوچۆدا.